اگر سالانی پێشووتر باسی ئەو بکرایەکە وشکە ساڵی هەیە، بەڵام ئەمساڵ شەڕی یاخود بڵێین جەنگی نێوان رووسیا و ئۆکرانیاوە هەڕەشەیەکی دیکە لەسەر گەرمی جیهان بەگشتی. بێگومان هەرێمی کوردستانیش لەم هاوکێشەیەدا بێبەش نییە و گەنمی هەرێمی کوردستانیش زیانێکی زۆری بەرکەوتووە، هەم بەهۆی کەمبارانیەوە، هەم بەهۆی ئەوەی کە بەشێکی زۆری تا ئێستا ساخ نەکراوەتەوە. من لێرەوە باسی گەنمی هەرێمی کوردستانتان بۆ بکەم بەرهەمی ئەمساڵیش بەتایبەت، بزانین چۆنە و نرخەکەشی لە کۆتاییدا بزانین ئەمساڵ بە چەند وەرەگیرێ و ئایا بڕی پێویست هەیە، وەکو وەزارەتی بازرگانی عێراق ڕایگەیاندووە کە بەشی ئەوە ناکات تا مانگێکی تر ئارد دابین بکەن. لە هەمان کاتیشدا وتە بەشی وەزارەتی کشتوکاڵیش ڕایگەیاند کە هەر شتێک لەوێ بکرێت لەبەرەوەی پرۆسەکە لەگەڵ وەزارەتی بازرگانی عێراق بەیەکەوە کاری تیادا دەکەن. ڕاستە و لە هەرێمی کوردستانیشە بە هەمان شێوێ ئەمە ناکاتەوەی کە ئێمە بڵین مەترسیەکی زۆر گەورەیە، بەڵام ئاسایشی خۆراک بەگشتی لە جیهاندا لە مەترسیایە و هەرێمی کوردستانیش بە هەمان شێوەیە. بەرهەمهێنانی گەنم لە هەرێمی کوردستان بەم شێوەیە. سەرەتا با باسێکەوە بکەین چەند زەوی لە هەرێمی کوردستان بە گەنم دائەچێنرێت بە گشتی بە دێم و بە باراویشەوە. بە هەمووی 3.5 ملیۆن زەوی لە هەرێمی کوردستان بە هەموو پارێزگاکان بە هەموو ناوچەکانیەوە بە گەنم دائەچێنرێت ساڵانە. ئەم ڕێژەیە زۆرە، بەڵام ئایا ئەوەی کە داچێنرێت هەموو یەتەوە بەرهەم یاخود ئەو بەرهەمی کە هەیە باشە سوودی لێ بینرێ یاخود ئەو ئاردەی کە لێی وەرەگیرێت ئەتوانرێت تا چەند پێداویستی ناوخۆ پڕ بکاتەوە. بەرهەمی گەنم بە پێی تۆن کە جیامان کردوتەوە ساڵ بە ساڵ بەرەو دابەزین ڕۆشتووە. بێگومان هۆکارەکانی زۆرن، هەر هۆکاری سەرەکیشی کەمی بارانبارینە، بەڵام لە ساڵی 2019 وەکو لە گرافیکەکەدا دیارە زیاتر لە 3 ملیۆن تۆن بووە کە 3.750.000 تۆن گەنم هەبووە 2019، بەو پێی کە ئەو ساڵە بارانبارین باش بووە، بۆیە بەرهەمی گەنمیش لە هەموو پارێزگاکان باشتر بووە. دێنە سەر ساڵی 2020 1.2 ملیۆن تۆن بووە، وردەوردە دابەزی وە لیڤڵەکەی و 2021 زۆر زیاتر دابەزیوە کە بۆتە 126,000. و پێشبینیش دەکرێت بە پێی پێشبینیەکانی وەزارەتی کشتوکاڵ و ئەو پێشبینیانەی کە ئەکرێت لەسەر ئەساسی بارانبارین بێ بە هەمان شێوەی ساڵی پار بێت و ئەو بڕا زیاتر نەبێت. بەرهەمی گەنم بە گوێری پارێزگاکان چۆن دابەش بووە؟ با باسێکەوە بکەین لە هەولێر و سلێمانی و دیهۆک، لە سلێمانی زۆرترینە ڕێژەکە کە 97,000 گەنم ساڵی پار تەسلیمی سایلۆکان کراوە. ئەوەنە بەرهەم نەهێنراوە، لەو بڕە زۆر زیاتر بووە، بەڵام لە سلێمانی تەنها 97,000 تۆن گەنم ڕادەستی سایلۆ کراوە و لە هەولێر 45,000 تۆن بووە ڕادەستی سایلۆکان کراوە بۆ ساڵی 2021. و لە دهۆکیش تەنها 50,000 تەسلیمی سایلۆکان کراوە. بێگومان لە هەڵەبجە و لە کەرکووکیش هەبووە، بەڵام ڕێژەکە بەو شێوەیە نییە کە بزانن ئایا ئەم ساڵ زیاترە بێت یاخود نا. و پێش ئەوەی باسیەوە بکەین کە ئەو ڕێژەیە چەندی دەکرێت بەردووە و بەشێکی زۆریشی ئەو گەنمە بە دەرەجە جیا ئەکرێتەوە، بۆیە سایلۆکان ناتوانن بە شێوەیەکی گشتی وەری بگرن و ناچارن کە هاوردەش بکرێت لە دەرەوە. بۆ ساڵی 2021 و ساڵی 2022، ساڵی 2021 گەنم بە پێی پلەکانی جیا کرایەوە، لەبەرەوەی هەرچەندە ڕێژەکە باش بوو لە هەموو پارێزگاکان، بۆیە گەنمی پلەیەک بە 470,000 دینار تۆنی بەوەندە فرۆشرا و پلە دوو بە 400,000 دینار کردراوەتەوە لە جوتیاران، و پلە سێ بە 325,000 دینار تۆن یاخود بۆ هەر تۆنێک 325,000 دینار بووە لە جوتیاران کردراوەتەوە. بەڵام ئەوەی کە جێی سەرنجە ئەمساڵ وەزارەتی کشتوکاڵی هەرێمی کوردستان ڕایگەیاند بۆ هەر تۆنێک 750,000 دینار ئەدرێت بە جوتیاران لە کاتێکە بە بێوەی هیچ پلەیەکی بۆ دیاری بکرێت، واتە هەموویان بە پلەیەک وەردەگیرن. ئەمەش تا چەند ئەبێتە جێی یاخود پڕکردنەوەی خواستی هاوڵاتیان و بتوانن ئەو گەنمە ئەگەر هەمووی بە دەرەجەیەک بێت، جا ئەگەر بە سنوکولە لێ یابێت یاخود خراپ بووبێت یاخود ئەگەر باش بێت تێکەڵ بکرێت، ئەمە تا چەند ئەبێت بەوەی کە هاوڵاتیان سوودی لێ ببینن هەم بۆ نان هەم بۆ بەرهەمەکانی دیکەی
گەنمیش لەسرم بابەتە ئێمە قسەی زیاتر دەکەین بۆ میوان داری بەڕێز هێمن سید مرادمان کردو کە بەڕێوەبەری گشتی کشتوکاڵی هەولێرە لێرە لەگەڵم دەبێت کاک هێمن بەخێر هاتی سڵاو لێبێ سەرەتا ئەمێ لەوە پرسیار بکەم ئەمڕۆ کۆبوونەوەیەکی گرنگتان هەبوو لە پارێزگا سەبارەت بە نرخی بە بازارکردنی گەنمی جوتیاران سەبارەت بە نرخەکەی ئەمساڵ و ئەنجامەکانی ئەم کۆبوونەوەی ئێوە چی بوو چی پێشنیازکرا لە کۆبوونەوەکە ساڵانە پێش وەرزی بە بازارکردنی گەنم کە لە سایلۆکان دەست پێ دەکا لیژنەی باڵای بە بازارکردنی گەنم لە سەر ئاسی پارێزگاکان کۆ دەبێت تۆ ئێمەش وەکو پارێزگای هەولێر بە پێویست مازانی ئەو کۆبوونەوەی ئەنجام بدەین دیارە کۆبوونەوەکە لەسەر ئەوە نەوەستا بۆکەوە نرخەکە دەستنیشان بکەن ئەو نرخە وەزارەتی بازرگانی حکومەتی عێراقی دەستنیشانی دەکات تەنها ئەمە ئالیەت و شێوازی وەرگرتنی گەنم بۆ ئەوەی بتوانین بە زووترین کات بە ئاسانکاری تەواو بۆ برازووتیارەکانمان بکەین تاوەکو بتوان گەرمەکانی خۆیان ڕادەستی سایلۆ بکەن بۆ ئەوەی کەمتری خەرجی لەسەر زووتیاران بوەستێت بەڵێ لەگەڵ وەزارەتی بازرگانی عێراق کە ئەوان بڕێکیان دیاری کردووە ئەڵێن هەر تۆنی 50,000 و بڕێکی مەتاتیشیان دیاری کردو ئەگەر لە بۆرسی جیهانی بەرز بکرێتەوە ئەتوانن لە 120 و بگرە زیاتریش بەرز بکرێتەوە لەسەر ئەمە چیتان وت ئێوە ئاشکرایە بەرهەمی گەنم لەسەر ئاستی عێراق کەمی کردو و بەراورد لەگەڵ ساڵانی پێشوو بەرهەمەکە لەگەڵ کەمبوونەوەی ڕێژەی بارانبانی ڕێژەی بەرهەمهێنانی گەنمیش کەم بۆ تۆ ئەو کەمبوونەوە وای کردوکەوە نرخی گەنم بەرەو هەڵکشان و بەرزبوونەوە بەرز بیتەوە ئەوەش تەنها لە عێراق و کوردستان ئەو نرخە بەرز نەبێتەوە بەڵکو لە بۆرسە جیهانیەکان ڕەنگدانەوەی بەرچاوی بەخۆی بینەوە وای کردوکەوە لە هەموو جیهان نیگەرانیەک هەیە لەسەر بابەتی بەرهەمهێنانی گەنم و خواست لەسەر گەنم زیادی کردووە ئەوەش وای کردکەوە ئێمە پێداگریمان لەسەرەوە بیکەوە هەموو برازووتیارەکانی خۆمان گەنمەکانی خۆیان ڕادەستی سایلۆ بکەن ئەو ساڵەکو ساڵانی پێشووتر و ساڵانی پێشوونیە کەەوە ڕێژەیەک دەستنیشان دەکرا ئەو ڕێژەیەیان دەستەپان لەسەر برازووتیارەکان کەەوە ڕێژەیەکی کەم لە بەرهەمی برازووتیارەکان وەردەجێ بەڵام بۆ ئەو ساڵ تەواوی بەرهەمی برازووتیارەکان دەتوان لە سایلۆکانی هەرێمی کوردستان لەیان وەربگیرێت بۆیە ئێمە بەرنامەمان لەسەر ئەو شێوازە داڕشتەوە کەەوە برازووتیارەکانی خۆمان هەم دن گەنمەکانی خۆیان ڕادەستی سایلۆکان بکەن لە هەمان کاتیش دەکات نرخی 750,000 دەستنیشان کراوە ئەگەری زۆر هەیە ئەو نرخە بەرز بێتەوە بۆ ئەوەی کەەوە بۆ نزیک بە 900,000 دینار کەەوە بەرنامەکەیان وادا ڕستووەکەوە 120 نرخەکە بەرز بیتەوە هەرچەندە پارسال کەەوە نرخەکە بە 560,000 دینار لە برازووتیارەکان وەرجە بەڵام لە کۆتاییەکەی 50,000 دیناری کە بۆ هەر تۆنەک زیاد کرا نرخەکەی بەرزکرا بۆ 610,000 دینار بووە ئەو ساڵی ساڵوان دەکرێت کەەوە کە بە 750,000 دینار دەستنیشان کراوە نرخەکە بەرز بکرێتەوە بۆ بەو پێی کە نرخەکە دەستنیشان کراوە و ئەم ساڵیش چەند پرۆژەیەکی بە بازارکردنی گەرمی جوتیاران لە هەرسێ پارێزگاکە ئەوەی دووهۆکی ژوا ئەکەوێتە کار ئەوان چۆنە هەمان نرخ پەیڕەوەکەن بۆ جوتیاران یاخود کەمتریان زیاترە بێ ئەو پرۆژەی بە بازارکردنی گەنم لە کە حکوومەتی هەرێمی کوردستان لەو سێ شارە پێی هەستا دایمەزان ئەوە لە چ سەرچاوی گرتبوو کاتێکەوە ساڵانی پێشووتر کەەوە بخۆت ئەو ڕێنزە دانابوو ساڵانی 2019 کەەوە بەرهەمان لە نزیک بە 3 ملیۆن تۆن ئێمە بەرهەمان هەبوو کەەوە لە حەزمی پێداویستی خۆمان زیاتر بوو لە هەمان کاتیشدا حکوومەتی عێراقی سیاسەتێکی سەپان بوو بەسەر جوتیارانی هەرێمی کوردستان کەەوە ڕێژەیەکی زۆر کەمی لێوەردەگرتر بەڵکو بەشی هەر زۆری بەرهەمی برازووتیاران لە برازووتیاراناندا بۆ بەڵانیان دەزانین لە کوێ بە بازار کرد بۆی حکوومەتی هەرێمی کوردستان لە سۆنگۆی بە پەرۆشی هەستا بەو ئالیەتەی کەەوە دامەزران کەەوە ئەو بەرهەمەی کەەوە لە سایلۆکانی حکوومەتی عێراقی واتە لە سایلۆ حکومیەکان زیاد دەبن حکوومەتی عێراقی زیاد دەبن ئەو سایلۆیانەی کەەوە حکوومەتی هەرێمی کوردستان بە هەماهەنگی لەگەڵ کەرتی تای بە دایمەزراند بتوان لێوێ بە بازار بکە بەڵکو ئەوە سیاسەتێکی زۆر ناجیح و زۆر بە پەرۆژ و خەمخۆری بوو بۆ برازووتیارەکان و ئێستا کەس برازووتیارەکانمان سەرپشکن و ئازادن دەتوان لە کام لەو سایلۆیانێکەوە بە پێویستی دەزانن و پێی لێی نزیکە و بۆی دەبوونجێ دەتوان لێوێ ڕادەستی بکەن هەرچەندە هەتا ئێستا نرخەکە لێوێ دەستنیشان نەکراوە بەڵام پێشبینی دەکرێت نرخە کەس لەو سایلۆیانانەش هەمان ئەو نرخە بێت زەرەر ناکەن باشە کاک هێمن بە گشتی هەرێمی کوردستان پێویستی بە چەند گەنمە بێت بۆ ساڵێک بڵێ ئێمە ئەمە دەتوانین احتمال لەسەر ئەو بڕەگەنمە بکەین کەەوە لە ڕێگەی بەشەخۆراکی مانگانە دابەش دەکرێت بەسەر هاوڵاتیان حکوومەتی هەرێمی کوردستان سنووری حکوومەتی هەرێمی کوردستان مانگانە پێویستی بە نزیک بە 62,000 تۆن گەنم هەیە واتە ساڵانە ئەگەر بێت و 10 جار بەشە ئاردی مانگانە دابەش بکرێت بەسەر هاوڵاتیان
ئێما پێویستمان بە نزیک بە 620 هزار تۆن گەلم هەیە تاوەکو دابەشی هاوڵاتیان بکرێت و حەزمی پێداویستی خۆمان پڕ کاتەوە. باشە، ئەو پێداویستی یاخود ئەو حەجما بێت ئەمساڵ پێشبینیە کەن ئەوە هەبێت؟ بەبەراورد لەگەڵ پارساڵ ئێمە نەگەشتینە ئەو ڕێژەیە، هەرچەندێکەوە بەرهەمیشمان هەبوو، بەڵام ئەو ساڵ مشکە ساڵی شەر بەردەوامە، تەسەورە کرێن بگەنە و ئاستە یاخودنا. ئێمە ئەگەر بێت و پارێزگای هەولێر بە نمونە وەرگین دەتوانین دابەشی سەرسێز زۆنی بکەین. ئەو زۆنەی کەوا بارانی تێدا مسۆگەرە بەرهەمی هەیە، واتە لە زەوی دێمی و بەراوەکان ئێمە بەرهەممان هەیە لە واروها لە زۆنی نیمچە مسۆگەر، لەوێ زەویە بەراوەکان بەرهەمی گونجاویان هەیە لە هەمان کاتی بەشی هەر زۆری زەوی دێمیەکانیش لەوێ ئێمە بەرهەممان هەیە. بەڵام لە زۆنی نامسۆگەر واتە کەندێ ناو و مەخور گوێڕ و ئەو مەتیقانە ئێمە لەوێ گرفتی بەرچاومان هەیە، لەوێ لە زەویە دێمیەکان هیچ بەرهەممان نییە. واتە ئێمە بەرهەممان هەیە لە زەوی دێمی و زەوی بەرئاو بەرهەممان هەیە. بەڵام ناتوانین ڕێژەکەی لێستادا دەستنیشان بکەین تاوەکو کاتی بە بازارکردن بێ، بەدڵنیاییەوە ئەو ڕێژەی ئەو ساڵ ئەو بەرهەمەی ئەو ساڵ لە پارساڵ زۆر زیاتر دەبێت. پێویستمان بە هاوردابێت یاخودنا؟ دیارە سیاسەتی هاوردەکردن و دابینکردنی بەشە خۆراکی مانگانەی هاوڵاتیان حکوومەتی عێراقی لە چوارچێوەی بودجەی سیادی دایڕشتووە. ئەوە بودجەی سیادی ئەو بودجەیە تەرخان کراوە لە حکوومەتی عێراقی. کاتێکەوە هەز بکەنکەوە حەزمی پێداویستی ناخۆ بەرهەمی ناخۆ ناتوانانی حەزمی پێداویستی ناخۆ پرکاتەوە، ئەرکی سەرشانیوانە دەتوان ئەوان دابینی بکەن ئەجا لە شێوازی هاوردەکردنە یان لە هەر شێوازشکێ. لە هەمان کاتیشدا حکوومەتی هەرێمی کوردستان زۆر بەپەرۆشە بۆ ئەوەیکەوە گرانی یاخود قەیران دروست نەبێت لە ناو بازارەکانی هەرێمی کوردستان. لە ماوەی ڕابردوو بۆ خۆتان ئاگادارن، هەموو هاوڵاتیان ئاگادار بنکەوە باج و گومرجی لەسەر چەندین خۆراک و پێداویستی ڕۆژانەی خەڵکی لادا، ئەوەش وای کردووکەوە ئەو کاڵانێکەوە لە وڵاتی بەرهەم هێنەردێن ڕاستە خۆ بگاتە هەرێمی کوردستان و بە هەمان ئەو نرخێکەوە لە وڵاتی هەیە زیادی تێچووڕێ، ئەوەش وای کردووکەوە نرخەکان داب بەزێت و لە هەمان کاتیشدا هەر کاتێکەوە پێداویستی بێتە پێش حکوومەتی هەرێمی کوردستان شێوازی ڕووبەڕووبوونەوە چارەسەری گونجاوی بۆ دەدەزێت. باشە، کاکە من ئەزانین کە وشکە ساڵی بەردەوامە یاخود بڵێن تا ئەم ساڵیش هەبووە. من ئەو ڕۆژە لەگەڵ جوتیارێک قسەم کرد لەسەر کێڵگەکەی، باسی ئەوەی کرد کە تێکچوونی کەشوهەوا کاریگەری هەیە و بەردەوامیشە بێت بەپێی هەموو پێشبینیەکانی جیهان لەوانەیە چەند ساڵێکی کەش بخەنێت. ئایا ئێوە پلانتان چییە بۆ ئەوەی کە بۆ نمونە ئەو جوتیارە یاخود هەر یەکێکی دیکە لە هەر پارچێکی هەرێمی کوردستان بێت و بە تایبەتیش لە هەولێر کە جوتیارێکی زۆر کێڵگەکانیان بە گەنم داچاندووە، چی بکەن لە ساڵانی داهاتووە؟ پلانتان چییە ئێوە؟ ئێمە وەکو بەڕێبەرایەتی گشتی کشتوکاڵی هەولێر لە چوارچێوەی سیاسەتەکانی وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو لە سوانگەی بەپەرۆشی حکوومەتی هەرێمی کوردستان هەنگاوی جددی هەڵهێنراوە بۆ ئەوی بتوانین بەرهەمی پێویست و گونجاومان هەبێت. وەکو لە سەرەتای داچاندنی وەرزی داچاندنی گەنم و جۆ، ئێمە جۆری گەنمی گونجا و تەرزی گونجاومان بۆ برادجوتیارانمان دەستنیشان کردو، وەکو هەولێر دوو هەولێر چوارکەوە ئەو دوو جۆرە دەتوانن بەرگەی وشکە ساڵی بگرن و بەرگەی کەم ئاوی بگرن و هەروەها لە کاتی بەرهەمهێنانیان ڕشتی باشیان دەبێت. وە لە هەمان کاتیشدا ئاسانکاری تەواومان بۆ برادجوتیاران کردووکەوە ئەو زەویانەی کەوا دێمینە و سەرچاوی ئاویان نییە لە سوارچێوەی ڕێنماییەکان، ئێمە ئاسانکاریان بۆ دەکەین تاوەکو بیری پێویست لێ بدەن و بتوان بەرهەمی بە باش و بە پیتیان هەبێت. لە هەمان کاتیش دەکەوە کە هەست دەکرێت بەرهەمەکانیان پێڕادەگات، بەرهەمەکانیان تووشی گرفتاری دەبی یان نەخۆشی مێرو و سنووچی سەڵەتێدا بڵاو دەبیتەوە، بۆی بە پێویست زاندرەکەوە دەرمانی و قڕکەری پێویست بۆ برادجوتیارانمان ئەو ساڵ بۆمان دابینکردن و بە شێوەی بەلاش دابەشی هەر هەموو برادجوتیارانمان کرد. ئەو برادجوتیارانێکەوە بەرهەمیان هەیەتوانیان قڕکەری گونجا و پێویست بۆ ئەوەی وەربگرن بتواننکەوە ئەو گەنمەی ئەو بڕگەرمەیکەوە بەرهەمی دێنن لە ڕووی کواریتیەوە ئاستەکی بەرزی هەبێت. بەڵێ، بەڕاست هێمن سەید مورات بەڕێوەبەری گشتی کشتوکاڵی هەولێر، سوپاس بۆ زانیارەکان، سوپاس کە ئامادە بووی لێرە. زۆر سوپاس.